نەتەنیاهۆ ماوەیە لەمەوپێش قسەی کرد، وتارێکی دا. لە وتارەکەی ئاماژەی بەوەدا. رسول الله صلی الله علیه و سلم فەرمێ یخرج من غضبة یغضبها، فەرمێ دەجال دەرەچێ بەهۆی توڕەبوونێکیەوە کە زۆر توڕە ئەبێ لەو کاتەیا دەرەچێ. یا سبحان الله، دیقەت بەن، نەتەنیاهۆ ماوەیە لەمەوپێش قسەی کرد، وتارێکی دا. لە وتارەکەی ئاماژەی بەوەدا. ئاماژەی بەوەدا کە دەجال ئەبێت دەرکرێ، ئیگنا دەرناچێ، ئەبێ شتێ بکەین دەرچێ. ئاماژەی بەوەدا. بەس ئەو نەیوت دەجال، ئەڵێ ڕزگارکەر. و ئەو زۆر جاریش ناوی ناهێنێ بڵێ ڕزگارکەر. لە وتارەکانیا من سێ چوار جار تەرجومەکەی گوێ لێ گرتووە وا ناڵێ. ئەڵێ گەر بمانەوێ گەلی یەهود بە خۆشی بژێ و بکەوێتە خۆشحاڵیەوە ئەبێ خێراکەین لەم بابەتەیا و لەو بابەتەیا و لەو بابەتەیا. وا نەزانن کە ئەبێ تووڕە بێ ئەنجا دەرچێ. ها بەو شێوەیە بۆیە رسول اللە صلی اللە علیە و سلم وا ئەفەرموێ. تووڕەبوونەکەی لە چییە؟ عولەما لێکدانەوەیان بۆ کردووە. ئەڵێن کە مەلحەمەی کوبرا ڕووەدا، جەنگە گەورەکە ڕووەدا و موسڵمانان ئەیبەنەوە، زۆری پێ ناخۆشە. ئەڵێ ئاخۆ ئەتباعەکانم هیچن با خۆم دەرچم. لە تووڕەبوونا خۆی دەرچێ. ئاو ئەو شێوە دەرچێ، لەو تووڕەبوونە دەرچێ. کە دەریش ئەچێ، رسول اللە صلی اللە علیە و سلم باسی کردووە، فەرمێ موسڵمانان مەلحەمەت الکوبرایان بردووەتەوە، ئەیانەوێ بڕۆن غەنیمەت خۆکەنەوە، بانگ ئەکرێ لە دوایانەوە دەجال دەرچووە. فەرمی واز لە غەنیمەت و هەموو شتێ ئەهێنن، دەست هەڵەگرن، خۆیان ڕێکەخەنەوە لە مەعسکەریانە بۆی ڕووبەڕووی دەجال ببنەوە. بەڵام ئەفەرمێ کاتێ سەیرەکەن هەموو عالەم دوای کەوتووە لە بەینی عێراق و شامەوە نزیکە لێیانەوە، لەیا دەرەکەوێ، قسە باسمان کرد، فەرمی ئینسیحابەکەن بۆ ناو بەیتولمەقدیس کە ئەو کاتە خیلافەت لەوێیە، ئەویش گەمارۆی بەیتولمەقدیس ئەدا. پاشان عیسای کوڕی مەریەم سەلات و سەلامی اللە ی لەسەر بێ دابەزێ بکوژێ، وەکو چۆن رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ عیسای کوڕی مریەم دابەزێ لە کوێ؟ عند المنارە البیضاء، لای منارە سپیەکەی با بڵێین نزیک بەیت المقدس، ئیتر یا دیمەشق یا بەیت المقدس هەر کامێکیان بێ لەوێ دابەزێ. پاشان ئەفەرمێن جاڕا بۆ بەیت المقدس کە دابەزێ کاتی نوێژی بەیانیە، دەستی لەسەر شانی دوو مەلایکەیە، وەکو بڵێی شێ لە پرچەکانی ئەچۆڕێتەوە تەڕایی. فەرمێ پیاوێکی چوارشانەیە بەرەو مووی زەرد دەڕوا، بڵێین کاڵە، سوورە زەردە ئاوا کاڵە لەو بەینەیە سپی پێستە تەمەنی گەنجە لە 33 ساڵیە فەرمێ کە دابەزێ لەو کاتەیە مەهدی ئەوێ پێشنوێژی کە بۆ مسلمانان دەسەنێ بە پشتیەوە کاتە مەهدی ئەوە بینێ ئەوێ بێتە دواوە دەسەنێ بە پشتیەوە ئەڵێ خۆت پێشنوێژی کە. ئەمە ڕێزێکە اللە سبحانە وتعالی لەم ئومەتەی ناوە لە پشت مەهدیەوە نوێژەکە نوێژی بەیانی کە نوێژی بەیانیەکە دەرەچێ بەرەو دەجال کە دەرەچێ چی پێ حەربەیەکی پێ حەربە لە شمشێر بچووکترە، شمشێر نییە، لە چەقۆ گەورەترە. فەرمی حەربەیەکی پێ بەوای کوژن. باشە بۆ بە M4 وانە نایکوژن؟ نەماوە، نەماوە. باشە لەوا چێ ئەو نەوی و شتانە کە بتەقێنرێ بەو شێوەیە زەوی دوا بخا بیخاتەوە سەرەتاوە. فەرمی حەربەیەکی پێ بەوای کوژێ. فەرمی دەجال هەری بینێ زانێ تەواوبوونی لەسەر دەستیەوە و مدەی 40 ڕۆژەکەشی تەواو بوو. فەرمی کای بینێ لێ ترسێ هەڵدێ. هەڵدێ بەرەو کوێ ئەڕوا؟ بەرەو بابولوت دەڕوا لە لوبنان، مەنتیقەی حیزبوڵڵا. بەس ئەفەرمێ لەوێ ئیگرەی کوژێ. زۆر عەجیبە حەدیثەکە. ئەو مەناتیقانەشی تیایا هاتووە جێگایانە زۆر سەیرە. فەرمێ بەرەو ئەوێ ئەڕوا لەوێ ئیگرێ ئەیکوژێ عیسای کوڕی مریەم سەلات و سەلامی اللە ی لەسەر بێ. ئینجا ئیتر موسڵمانان بە خۆشیە ژیر و خیلافەت دروست ئەبێ و بەو شێوەیە.